گەشتیارانی ناوخۆ و ناوەڕاست و باشووری عێراقن، ساڵانە لە وەرزی هاوین و پشووەکاندا ڕێژەیەکی زۆر گەشتیار ڕوو لە ناوچە گەشتیاری و ئاویناوارەکانی هەڵەبجە دەکەن. ئێمە بەردەوام لەگەڵ هاوڕێ و خزم و خانەوادەکانماندا دێین بۆ ئەحمەداوا، لە هاویندا بۆ گەشتوگوزار و بەسەربردنی کاتێکی خۆش و ڕزگاربوون لە ماندوێتی و ئیشوکارەکان دێین بۆ ئێرە. کەشەکە سارد و خۆشە و دیمەنەکە زۆر جوانە و خەڵکەکەش زۆر باشن، وەک ئەوە وایە لە ناوچەیەکی خۆماندا بین. خراپی ڕێگەوبان و نەبونی خزمەتگوزاری لەلایەک، گرانی شمەک و کاڵاکان لە ناوچە گەشتیاریەکان لەلایەکی دیکە بووەتە جێگەی نیگەرانی گەشتیاران و دەڵێن پێویستە حکومەت چاودێرێکی باشی ئاوینهاوارەکان بکات. بەڕاستی لە ڕووی نرخان و نرخان دووقات و سێقات و بگرە شەش قاتیشن بەڕاستی بەڕاستی ڕێگاوبانەکەشی هیچ ڕێگاوبانێک نییە ئەو ڕێگاوبانە کە ئەم ڕێ دوورەمان بڕیومە ئێمە وەکو خۆمان لە شارۆچکەی تەقتەقەوە هاتووینە لای خۆمانیش شوێنەوە خۆشە بەس بەڵام ناگاتە ئێرە بەڕاستی ڕێگاوبانەکەی بێکەڵکە. وەڵاهی برا بەڕاستی وەکو نرخ شتەکان هەموو دووقات و سێقات و هەتا بگرە هەشت قاتی تێدا بووە و هەتا بڵێی جێگاکە جێگایەکی خۆشە بەڵام تۆزێک چۆن ئەڵێی ئاستەنگی هەیە لە ڕێگاوبانەکە تەسکە. زۆر بێ خزمەتگوزاریە یەعنی زۆر حەیف بۆ شوێنێکی ئەوەندە خۆش بەو ئەندازەی بێ خزمەتگوزاریە لە ڕووی تەندروستیشەوە شوێنەکانی زۆر تەندروست نین ئاوەکەی تەندروست نییە یەعنی پیسی و شتی زۆر زۆر تێدایە دەبوایە لێرە هەندێک کەس هەبوایەتن دابین بکرایە بەس بۆ خاوێنکردنەوە و پاک ڕاگرتنی ئێرە. بەپێی ئاماری بەڕێوەبەرایەتی گەشتوگوزاری هەڵەبجە، لە ماوەی شەش مانگی سەرەتای ئەمساڵ تا ئێستا زیاتر لە 250 هەزار گەشتیاری بیانی و ناوخۆیی هاتوونەتە ناوچە گەشتیاری و ئاویناوارەکانی هەڵەبجە. لە ماوەی شەش مانگی سەرەتای ئەمساڵەوە تا ئەم کاتەی کە ئێمە قسەی تێدا دەکەین زیاتر لە 250 هەزار گەشتیار سەردانی ناوچە گەشتیارییەکانی سنووری بەڕێوەبەرایەتی گشتیمانیان کردووە و ئەوەی جێگەی خۆشحاڵییە ئەمساڵ جیاوازتر لە ساڵانی تر هاتنی گەشتیاری بیانی، هاتنی گەشتیاری وڵاتانی عەرەبی و وڵاتانی ئەوروپی و وڵاتانی ڕۆژاوای ئاسیا و ئوستڕالیاش بۆ ناوچە گەشتیارییەکانی سنووری بەڕێوەبەرایەتی گشتیمان زیادی کرد. زیاتر لە سی ناوچەی گەشتیاری لە سنووری پارێزگای هەڵەبجەدا هەن، فێنکی و شێداری ئاوینەهەوار و ناوچە گەشتیارییەکان و جوانیی سرووشتەکانیان هۆکارێکی سەرەکین گەشتیار بۆ خۆیان ڕادەکێشن. لە سنووری پارێزگای هەڵەبجە دەیان ناوچەی گەشتیاری تێدایە، سەرچاوەی زەڵم یەکێکە لەو ناوچە گەشتیارانەی ساڵانە هەزاران گەشتیاری ناوخۆیی و بیانی بۆ خۆی ڕادەکێشێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، سەرچاوەی زەڵم لە هەورامان.